لم راپورتا 688 لاپەڕەییەدا ڕەوشی مافەکانی مرۆڤ لە زیاتر لە 90 وڵاتی جیهاندا لێکۆڵینەوەی لەسەر کراوە. کێن تراس بەڕێوەبەری ڕێکخراوەی چاودێری مافەکانی مرۆڤ دەڵێت بەهۆی زیاتربوونی ڕێبەرانی پۆپۆلیست ئێستا سەردەمێکی زۆر خراپە بۆ مافەکانی مرۆڤ. نەیتیڤیزم، زینۆفۆبیا، ناوچە گەرایی، دژایەتی بێگانە، ڕەگەزپەرستی و دژایەتی ژنان ڕوو لە زیادبوونن. ئەگەر دەنگی قبوڵ نەکردنی ڕاو بۆچوونە جیاوازەکان سەرکەوێت، مەترسی ئەوە هەیە جیهان بچێتە نێو سەردەمێکی تاریکی. ڕاست دەڵێت هێرشە تروریستیەکان و هەروەها ئەو بڕوایە کە حکوومەت و کەسایەتیەکان گوێیان لە نیگەرانی گشتەکان نییە بۆتە هۆی ترس و گومانێکی زۆر. ئەمەش بۆتە هۆی دروستبوونی هەلومەرجێکی باش بۆ سەرهەڵدانی سیاسەتمەدارانی پۆپۆلیست. They're bringing drugs, they're bringing crime, they're rapists. Donald Trump's successful Palmati Sarkotui Sarokomar Donald Trump Baruni Botahoi Sarkotni Siasati Kubulna Kidni Jawazakan Trump Yunaiki Narasla Koch Baranda Khataru Panabaranda Khata Jer Persiar Hirsh Dakata Sar Dadwerek Bahoi Bauku Bawani Das Drejia Seksakan Raddakata U Balenda Dat Tuanajnan Bo Control Kidni Dujan Bunyan Puchal Katawa. بەڵام ترامپ دەڵێت ئەو بەهۆی ناڕازیبوونی خەڵك لە ئیداری ئۆباما هەڵبژاردنەکەی بردووەتەوە. ڕاست لەسەر ئەو باوەڕەیە کە ڕەوشی ترامپ خەریکە دزە دەکاتە شوێنەکانی تریش. مارین لۆپن لە فەرەنسا و خێرد وێلدرس لە هۆڵەندا ڕێبەری ئەو ڕەوشە لە وڵاتانی خۆیان دەکەن، هەروەها کە دەنگدانەوەی ئەم سیاسەتە لە قبوڵنەکردنی ئەویدی لە دەرچوونی بریتانیا لە یەکێتی ئەوروپا و بانگەشەکانی ڤیکتۆر ئۆربان لە هەنگاریا و یاروسلاو کاچینسکی لە پۆڵەندا و حیزبە ڕاستە ڕادیکالەکان لە ئەڵمانیا و یۆنان دەبینین. لەری ساباتۆ لە ناوەندی سیاسەت لە زانکۆی ڤیرجینیا. It ought to concern anyone who cares. ئەمانە دەبێت هۆی نیگەرانی هەموو ئەوانەی لە خەمی دیموکراسیدان، چونکە زۆرجار ئەوەی کە لە ئەمریکا یان وڵاتانی دیموکراتی تر وەک بریتانیا ڕوودەدات لە دیموکراسیەکانی تر وەک فەرانسا و ئەڵمان و وڵاتانی تر دووبارە دەبێتەوە. ڕاست هەروەها ڕەخنە دەگرێت لە دەسەڵاتداران لە رووسیا، تورکیا، فیلیپین، میسر و چین کە بە وتەی ئەو بە شێوەیەکی بەردەوام دەسەڵاتی خۆیان دەخەنە جێگای سەروەری یاسا و حکومەتی بەرپرسیار. President Erdogan's increasing role in the dictatorship of Erdogan in Turkey has been increasing. The Mr. Jerda Salati Sisi, the Salat Zol Sardemi Mubarak Sarkut Kartirbua, Putin Azadi Radar Brini Sunur Dar Kirdua, Jihani Online U Group of Madenekani, Lawulata, La Chalaki Stua, La Chini Shi Chimpingish Da, Rebazi Sarkut Karana, Ruila Ziadbuna. Ras Haruha, Digi Rabarani Afrika, Halwes Degret, Kabe Kotai, Yas Nur Dar Kirdin, La Salat Demenawa, وان دیکیشان رایان گیند و دیانوید دادگای جزن یونتوی جبهالند.